رێکخراوی گەنجانی بوێر بە هاوکاری سەنتەری توێژینەوەی پەرلەمانی کوردستان و یەکێتی پەرلەمانتارانی کوردستان با پاڵپشتی رێکخراوی NED ئەمریکی کۆنفرانسێکی زانستی و ئەکادیمی لەسەر سیستەمی حکومڕانی لە هەرێمی کوردستان بۆ نوێنەری بەشێک لەلایەنەکان و چالاکوانان و ڕۆشنبیران ساز کرد. بە وتەی سەرپەرشتیاری کۆنفرانسەکە، ئامانج لەو کۆنفرانسەیە گفتوگۆکردنە لەسەر سیستەمی سیاسی حکومڕانی لە هەرێم و دیاریکردنی سیستەمێکی سەرکەوتوو لە نێوان سیستەمی پەرلەمانی و سیستەمی سەرۆکایەتی یاخود سیستەمێک تێکەڵا لە پەرلەمانی و سەرۆکایەتی بێت. کۆنفرانسیەکە لە چارچێوەی پرۆژەکە بەناوی پرۆژەی هەندانی هاوڵاتیان بۆ گفتوگۆکردن لەسەر سیستەمی سیاسی لە هەرێمی کوردستان. ئەم پرۆژەیە لە تشرینی یەکەمی 2017 بۆ کۆتایی ئەیلولی 2018 بەردەوامە بە چەندین دیبێت و سیمینار و کۆڕ و کۆبنە لەگەڵ مامۆستایانی زانکۆ و قوتابیانی زانکۆ و ڕێکخراوەکانی کۆمەڵگای مەدەنی کۆی ئەو گفتوگوانەی کە لە سیمینارەکان کردن ئەمڕۆ لەگەڵ فراکسیۆنەکانی پەرلەمان بەشێک لە فراکسیۆنەکانی پەرلەمان و ئەکادمیەکان دەردەشە دەکرێت دواتر بە قوراسێک ئاراستەی سەرۆکایەتی پەرلەمان و پارتو لایەنە سیاسییەکان دەکرێت ئەو تۆڕانەی کراوە لەسەر چۆنیەتی جۆری سیستەمی حکومڕانی لە هەرێمی کوردستان دێتە ئاراوە. نوێنەری بەشێک لەو لایەنە سیاسییانەی بەشدار بوون لە کۆنفرانسەکە دەڵێن سیستەمی پەرلەمانی باشترین سیستەمە بۆ ئەوەی لە هەرێمی کوردستان پەیڕەو بکرێ و تاکە سیستەمیشە کە بتوانێ ڕێگر بێت لە بەردەم دروستبوونی دیکتاتۆر لە هەرێم. سیستەمی حکومڕانی لە وڵاتێکە ئەمە یعنی سەیر و سەمەر هەیە ئەگەر لە وڵاتێکە دیاری کراون نەبێت تا ئێستا سیستەمی سیاسی سیستەمی حکومڕانی چییە؟ ئایا نیزامی سەرۆکایەتی، ئایا پەرلەمانی، یاخود ئایا تێکەڵەیە کە لە هەردووکیان ئەگەر هەر وڵاتێک ئەمە تا ئێستا یەکلا نەبووبێتەوە؟ بەڕاستی ئەمە گرفت و کێشەیەکی زۆر دروست ئەکا بۆ تێڕوانینی بەرامبەری نیزامی حکم لە عێراقا نیزامێکی پەرلەمانیە لەبەرەوە بۆ هەرێمی کوردستانی عێراق جۆک و پێویست بە پێویستی دەزانین کە نیزامی پەرلەمانی یاخود سیستەمی پەرلەمانی پەیڕەو بکرێت دەسەڵاتی یاسادانان کە لێرەدا بەرجەستەیە لە پەرلەمان. ئەوە بە حەقیقەت وە کارێکی گرنگی ئەوەیە کە ڕەقابێکی گرنگ و ئەکتیڤ دروستەکات لەسەر کارەکانی حکوومەت و هیچ کاتێکیش حکوومەت لە هیچ وڵاتێکە حەزیبەوە نییە کە کەسێک چاودێری بکات، دەسەڵاتێک چاودێری بکات. وەکو گۆڕان کە لە زووش تەبەنی سیستەمی پەرلەمانیمان کرد پێمان وایە سیستەمی پەرلەمانی باشترین سیستەمە کە بتوانێت ڕێ لەوە بکرێت خەڵکانی دیکتاتۆر دروست بکات، دەسەڵاتی ڕەها لە یەک بێ. بۆیە لە ئێستادا باشترین بژاردەیە سیستەمی پەرلەمانی بۆ ئێمەش لە هەموو شوێنەکان داکۆشی دەکەین و پەیامی خۆمان ڕادەگەین بۆوانێکەوە بتوانین کۆمەڵی خەڵکی لە پشت ئەو سیستەمەوە بێ بتوانین لە داهاتوودا هەرێمێکی تەندروست و دوور لە توندوتیژی بەرهەم بێت. ئەوانەی کە بژاردەیان لایەن گرنگە کە بژاردەیەکی دیموکراسی بێ کە زیاتر ڕای بۆ ڕای خەڵک بهێڵێتەوە ئەوانە پشتگیری ئەو سیستەمە دەکەن کەوە لە بەرژەوەندی کۆمەڵگادایەوە. ئەوانەی کە داکۆ چی لە مانەوەی سیستەمێک دەکەن لە بەرژەوەندی و مانەوەی دەسەڵاتی خۆیان بی ڕێگر دەبن لەوەی کە بتوانن پەرلەمان دەنگێکی زوڵال بێ بۆی نوێنەراتی دەنگی خەڵک بێتە پەرلەمان و لەوێدا هەموو ئەوانەی ئەوان دەیانوێ لە بەرژەوەندی خەڵک کۆتای پێبێ. ماوەیەکە لە هەرێمی کوردستان مشتومڕ لە نێوان لایەنە سیاسییەکان هەیە لەسەر دیاریکردنی سیستەمێکی سیاسی بۆ حکومڕانی کردن لە هەرێم. بەشێک لە لایەنەکان پێیان وایە سیستەمی سەرۆکایەتی سیستەمێکی سەرکەوتووە. لە بەرامبەردا بەشێکی تر دەڵێن پێویستە سیستەمێکی نوێ دیاری بکرێت تێکەڵە بێ لە سەرۆکایەتی و پەرلەمانی. بەڵام لایەنەکانی ئۆپۆزسیۆن بە جیاوازتر بیر دەکەنەوە و دەڵێن سیستەمی پەرلەمانی دەتوانێت خزمەت بە هاوڵاتیان بکات و ڕێگر بێ لە بەردەم دروستکردنی دیکتاتۆر. زریان سدیق، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.